کاک گیلان بیانید باش یوادارم زۆر زۆر باش بی یعنی باش او بڕیاری وەزارەتی بازرگانی عربجیت چۆن هەڵەسەنگێنن سەبارەت بەوەی کە باجی گومرجی سەر هاوردەکردنی ئاسن کەم کراوەتەوە ئەمە بڕیارێکی باشە یان خراپە سەرەتا زۆر سوپاستان دەکەم سوپاس لە بۆ ئەو تەوەرە بەڕاستی کە ئەوڕۆ تەوەرەکی گەرمە و دوو لایەنەیە بەڕاستی دەتوانم بڕێم ئەو تەوەرە لایەنی یەکەم لەوانەیە بازرگانان ئەو بڕیاریان تا ئەندازەیەک پێخۆش بێ لەبەر ئەوەی لە چەند ڕۆژێکی دیاریکراودا بتوانن کاڵایەک بە نرخی هەرزانتر بێن لە ناو هەرێمی کوردستان و عێراق بەڵام ئەوەی کە جێگای نیگەرانیە لەو بڕیارە ئەوەیە بەڕاستی ئێمە چەندین کارخانەمان دامەزران لەو دو سێ ساڵی ڕابردوو بەو هیوایش دامان مەزران کە حکوومەتی هەرێمی کوردستان بە پێ ئەو بڕیارە پشتیوانی لە بەرهەمی ناوخۆ دەکرد و ڕێگای لە ئێغراقی بازاری هەرێمی کوردستان و عێراق دەگرت بەڵام بەداخەوە دوای ئەوەی کە ئەو خەڵکانەی ئێمە بەو هیوایە چوون چەندین ئامێر و کەلوپەل و کارگە و کارخانەیان لێرە لە کوردستان دانا و بە چەندین ملیۆن دۆلاریان بەو ئامێرانەدا ئێستا حکوومەتی هەرێمی کوردستان وەزارەتی دارایی و ئابووری و بڕیارێک بازی لەسەر بازی پشتیوانی بەرهەمی ناوخۆی هەڵگرت لەسەر بەرهەمە ناوخۆیەکان بۆیە بەڕاستی ئەو بڕیارە مەترسی و هەڕەشەی داخستنی هەموو ئەو کارگانە دەکا کە لە چەند ساڵی ڕابردوودا دامەزراون و پشتیوانی بەرهەمی ناوخۆیان هەیە بەڕاستی و من لە چەند ڕۆژی ڕابردوودا چەندین نامەی ئەو خاوەن کارگانم پێگەیشتیا و چەندین ناڕەزایم پێگەیشتیا ئێمە وکوێچێتی هاوردە و ناردنکاران پەیام مانگەیان دۆتە لایانی بەرپرس بۆ ئەو بڕیارە پێداچوونەوە بۆ بڕیارە بکرێت چوون بەڕاستی دەبێتە هۆی داخستنی زیاتر لە دەدوازدە کارگە کە لە هەرێمی کوردستان لە ماوەی دو سێ ساڵی ڕابردوو دامەزراون ئێستا ژماری ئەو کارگانەی کە ئاسن و شیش لە هەموو کوردستان لە زاخۆ تاوەکو کفری بەرهەمێنن چەند کارگەمان هەن؟ ئێمە باسی ئەگەر بۆڕی بکەین زیاتر لە دوازدە کارگەمان هەنە ئێستا لە هەولێر و زاخۆ و دۆک بەڵام کارگەکانی شیشی ژەوانیش زۆر بوونە تەخریبەن نزیکەی لە حەوتهشت کارگە ئێستا خۆی دەگرێتەوە لە هەولێر و سلێمانی و خەریکا لە شارەکانی خواری و عێراقیشدا دەمەزرێن بەڵام ئەوان دەشارینەوەکە ئێمە زۆربەی کارگەکانمان لە هەرێمی کوردستانە کەواتە زۆربەی کاریگەری بڕیارەکان لەسەر خەڵکی هەرێمی کوردستانە چ بە ئیجاوی بێگەیلان ئەو کارگانی کە لە کوردستانن فەرموود دوازدە بە حەوت دوازدە باش یانی ئێستا بیست کارگە لە هەرێمی کوردستانە لە شیشی و لە ئاسنی پیشەسازی و شیشی وابن ئاسنی پیشەسازی لەگەڵ شیشی بیناسازیە بەرهەمێنن ئەو کارگانە چەند جۆر ئاسن و شیش بەرهەمێنن هەموو ئەو ئاسن و شیشی کە لە ناوخۆی کوردستاندا بەکاردێنێت لە بواری پیشەسازیە لە بواری بیناسازیە کارگەکانی کوردستان توانای بەرهەمێنانیان هەیە من سەبارەت بە شیش بێگومان شیش هەموو جۆرە شیشێک لە کوردستان بەرهەم دێ و حکوومەتی هەرێمی کوردستان و خەڵکی شایەتی حاڵی ئەوەن کە لە ماوەی ڕابردوو لەوەتێ و کارگانەی خۆمان لە کوردستان کەوتونەتە کار و بەرهەمیان زیادە نسبەیەکی زۆر زۆر کەم ئێمە هاوردەمان هەبوو لە وڵاتی تورکیا وڵاتانی دیکە بۆ ناو هەرێمی کوردستان سەبارەت بە شیش سەبارەت بە کارگەکانی بۆڕی پیشەسازی زۆر نزیک لە ساڵێک زیاترە بۆیان بۆ خود بوو دوو ساڵ دەچێ کارگەکان هەموو جۆرە بەرهەمێکی خۆمان بەرهەم دێنن و بەرهەم دێنن و جگە لە شتی لەوانەیە هێشتایەکی زۆر کەم کە لە دەرەوەی وڵات بێتن بەڵام ئەوە ینی ئێمە چەندین کارگەیت کەمان هەبوو تازە دایانویست دەست بەکار بن بەڕاستی ینی لە چەند مانجی ڕابردوودا دایانویست دەست بەکار بن بەداخەوە ناومێد بوون چ کارگەیەک بوون ئەمان کارگەی بۆڕی و بۆڕی چوارگۆشە و بۆڕی خێر کە ئێستا لە هەرێمی کوردستان دایانویست دەستگەیلان بە هەندێک زانیاری لە بەڕستان وەگرم ئەو شیش و ئاسنەی کە هاوردە دەکرێت بڕەکەی چەندە کە هاوردە دەکرێت و لە چ دەروازەیەکی سنووریەوە هاوردەی هەرێمی کوردستان و عێراق کرێ ئێمە لە ساڵی 2017 بۆ هەژدە
هەستاین بە دراسەکردنی ئەو بڕیارە کە ئەو کاتی بەڕاستی بازرگانان هاتنە لای ئێمە داوای ئەوەیان دەکرد کە نرخی گومرک بەرز نەکرێتەوە. و ئێمە سەردانی وەزارەتی پلاندانان و وەزارەتەکانی دیکەمان کرد بۆ ئەوەی کە ئەو نرخە بەرز نەکرێتەوە، تەنها کارگەیەک هەبوو ئەو کاتی لە هەرێمی کوردستان کە ئەو کالایی بەرهەم دێنە ئێمە نەمان دەویست بەرز بکرێتەوە، لەبەرەوەی ئەو کاتی بازرگانیەکە دەوەستا چون ئەو کاڵایە وەکو پێویست لەناو هەرێمی کوردستان نەبوو. بەڵام ئێستا زیاتر لە 15 کارگەوە هەیە لە هەرێمی کوردستان و هەموو ئەو کاڵایانەی کە لە تورکیایە لە وڵاتانی دیکە دێتن لێرە بەرهەم دێ. بۆچی دەبێت ئەو بڕیارە یەکسەر و زانیاری هەیە کە چەنێک هاوڕە دەکرێت کاک گەیلان؟ دەمویست ئەوە بە جەناب برێم لە 2017 سەبارەت بە بۆری سنائی داتاکە وا بوو 450 هزار تۆن لە ساڵێکدا هاوردە کرابوو بۆ هەرێمی کوردستان لە سنوورەکانی هەرێمی کوردستاندا. ئێستا ئەو کارگانەی کە ئێمە هەمانە ئەو زۆر لەەکانی ناوڕاست و باشوور عێراق ببوورە بەڵێ ئەو 450 هزار تۆنە چەنی دەچوو بۆ عێراق؟ ئێمە بە پێی هەموو داتاکان و بەراوردەکانی کە هەیە هەرکە ئەو کاڵانەی کە لە سنووری ئیبراهیم خەلیل بە تایبەتی کە داخل دەبێت ١٧٥ بۆ شارەکانی خواری و عێراقا. ئێستاش ئەو کارگانەی مشکە بەرهەمەکانیان لێرە بەرهەم دێنن، بەڕاستی ئەوانی شەرکاڵایەکانیان زیاتر بۆ خواروی عێراق دەنێرن و بۆ شارەکانی ناوەڕاست دەنێرن. با باسی کارگەکانی ناوخۆ نەکەین، جارە بەس ئەمێ زانیاری هەبێت لەسەر بازرگانێکی کاک گەیلان. چەندێک لەو شیش و ئاسنە لە دەروازەکانی ئێران و هاوڕ دەکرێت، چەندێکی ئێرانین؟ ڕاستەکەی بە نسبەت بۆری ئێرانی کەمتر بۆ شارەکانی هەرێمی کوردستان داخل دەکرا، بەڵام لەبەر ئەوەی سنوورەکانی عراقیش سنووری واڵا بوون و منەظەم نەبوون، گومرگەکانیان بە پێی فێویز نەدەدرا، کاڵای ئێرانی زیاتر لە سنوورەکانی مهران و سۆمار و شەلەمچە بۆ شارەکانی خواروی و ناوەڕاستی عراق هاوردە دەکرا. بەڵام ئەو کاڵانەی کە لە تورکیا بۆ هەرێمی کوردستان هاوردە دەکرا لە سنووری ئیبراهیم خەلیل بەشێکی کەم مابووە لەبەرەوەی ئێمە لە ناوخۆی هەرێمی کوردستان بەرهەممان دێنە. بەڵام ئەوەی کە زۆر جێی نیگەرانیە بەڕاستی چ وڵاتانی دراوسێ دەیانەوەی حکوومەتی هەرێمی کوردستان ئێغراق بکەن بە کاڵایەکانی خۆیان و هەتا ئێمە ئەومان هەیە زانیاریمان هەیە کە کاڵای بەرهەمهێنرا و بە نرخێکی هەرزانتر دەفرۆشن لە کاڵای سەرەتایی کە بۆ کارگەکانی ئێمە دەهات بۆی ئەو کارگانی ئێمە لە کار بکەونلانن کار بکەن. بەڵێ ئۆکەی تواتوانی پێم بڵێ زەحمەت نەبێ چەند جۆر ئاسنی پیشەسازی بەکاردێنرێت لە بازارەکانی کوردستاندا لە عێراقیش، چەندی لە ناوخۆ بەرهەم دەهێنرێت، چەندی هاوردە دەکرێت، بۆی بزانم ئەم کارگانەی لە کوردستانە هەن هەموو ئەو جۆرانە بەرهەمێنن تا ئێمە بڵین بە هاوردە نەکرێن؟ ئێمە وەکو داتای حقیقەت لە وەکو داتا دەتوانم پێت بڵێم زیاتر لە ١٠٠ جۆر یعنی لە قیاساتی جۆرا و جۆر بۆڕی لەناو هەرێمی کوردستان بەرهەم دێ لە هەموو کارگەکانەوە و ئەوانە هەموو پێداویستی ناوخۆی هەرێمی کوردستان پڕ دەکەنەوە. دەتوانم برێم و زۆربەی ئەو کاڵانێک کە بەرهەم دێن پێویستە و شتێکی وا نەما بوو کە مای ئەوەی بێ کە نیگەرانی بێ ئێمە لە هەرێمی کوردستان نتوانین دروستی بکەین با لە دەرەوە بۆمان بێ بە نسبەت بۆڕی پیشەسازی. لە ڕاستیدا هەموو کاڵایەکان بەرهەم دەهاتن و ئێمە پێویستیمان نەبوو و لە سنووری ئیبراهیم خەلیلیش و ئەوە زۆر زۆر ڕوون دیارە کە ئێمە لە ماوەی ڕابردوودا کەمترین بۆڕیمان هاوردە کردووە لەبەرەوەی لە ناو هەرێمی کوردستان بەرهەم دەهات، کارگەکانی خۆمان بەرهەمیان دێنا. بۆیە بەڕاستی ئێمە دەبێت بەڵێ کاک گەیلان هیچ جۆرە بۆری و شیشێک ماوە، هیچ جۆرە ئاسن و شیشێک هەیە کە لە ناوخۆی کوردستاندا بەکار بێنرێت بەڵام کارگەکانی کوردستان توانای بەرەمێنانێ نەبێت بۆیە لە دەرەوە هاوردەی بکەین یا گومژیان لەسەر کەم بکەینەوە؟ کاک محەممەد، ئێمە ئەگەر باسی ئاسن بکەین، ئاسن جۆری یەکجار زۆرە و لەوانەیە مەسەلەن بۆ نمونە هەبێ کە لە ناو هەرێمی کوردستان تا ئێستا بەرهەم نادێت، بەڵام ئێمە باسەکەمان لەسەر ئەو کارگانەی خۆمانە کە کاڵایەک بەرهەم دێنن و ئەو گومرگە لەسەر چه هەڵگیراوە، پشتیوانی ناوخۆ لەسەر چه هەڵگیراوە. ئەو پشتیوانی ناوخۆی کە هەبوو لەسەر هەموو ئاسنەکان نەبوو، لەسەر ئەو جۆرە بۆڕیانە بوو لەگەڵ شیش کە لە ناوخۆی هەرێمی کوردستان بەرهەم دەهاتن.
که او بپی قانون عراقی لسال 2010 جوار بیستی قانون سال 1910 دبی پشتیوانی لبر همین او خوب بکره با ماوی 5 سال بلام ایم کارگمان هی استا شش مانگ دام مزرعه کارگمان هی تازه مالاتی ورگرت و آمریکانی هی نوشته دان مزرعه او بریاریان هالگرت ایم کارگیت کمان هی که یشته نکوتوت کار اگر نه بون منا سنالی جست حمایت من توزیل سنیت سنالا زاویه او زور آسنانه لیشته لناو هری میکردستان تازه و برهم ده پشتیوانیش برهمی ناخوشی لسنیه بلام بوری به همو جور کانی و کسات جورا او اسنوشی شیل کردستان برهم ده هنریت بله همو جور آسنکان کرست سرطایه که روماتریاله که لکیوه لکیوه هنن به نسبت کارگاهانی بوری کاریست سرتایکانی اند بیل دروی ولاد بینن لهریم کردستان بداخو و بدز ناکه کد بیل ترکیه و صین و ایران و روسیه به هندره بلام به نسبت کارگاهانی شیش بیگمان ماد سرتایکانی سکرابا که لهریم کردستانو خواری عراق و دز دکه و لیرا کاری پیدا کن زور سپاس کاغیلانی حاجی سعید روشی لقیه ولیری کتیها اردو نارنکارانی کردستان زنانی زور باشش بیاداین زور سپاس هر بچید سلامتی